سڵاو بینەران و بیسەرانی ڕێکخراوی داکۆک. لە درێژەی کار و چالاکیەکانمان وەکو ڕێکخراوی داکۆک هەڵەسین بە ئەنجامدانی چالاکییەک لە حەوت شاری گەورەی بەریتانیا لە ساڵیادی خیانەتی 16 ئۆکتۆبەر کە تیایدا 8 ساڵ لەمەوبەر لەلایەن هەردوو پارتی دەسەڵاتدار کە یەکێتی و پارتین 51% خاکی کوردستانیان ڕادەستی حەشدی شەعبی کرد و کردنە قوربانی دەیان پێشمەرگەی قارەبان و گەنجی خوێنگەرم. بۆ ئەم مەبەستەش داوا لە هەموو ئەندامان و چالاکوانان و کوردانی بە هەڵوێستی بەڕیتانیا دەکەین کە لەم ڕۆژەدا ئامادە بن لەگەڵمان. من ڕاژان ئەحمەد لە کروو تاونەوە بەشداری دەکەم، ئەی تۆ لە کوێ لەگەڵمان بەشدار دەبیت؟ شۆخان ئەحمەد لە سوانزیەوە بەشداریەکەم. جوان عەلی لە شاری وێڵنگبۆرۆ بەشدارم. میرشا سەرحەد قادر لە ویدنستاونەوە بەشدار دەبم. من دڵبەند جەمال عەزیز لە لیڤەپوڵ بەشدارەبم. من باران غەفار لە لەندەنەوە بەشداری دەکەم. من ئیسماعیل مەحمود لە وارنتنەوە بەشدارەبم. من محەمەد حوسێن مەولود لە کۆربی تاونەوە بەشدار دەبم. من عومەر تەحسینم لە نیوکاسڵ بەشداری ئەکەم. من عەتا عەبدوڵڵا لە هودسفێڵد بەشدارم. ڕێژوان عەبدوڵڵا لە بڵایسەوە بەشدارەبم. من خالید عومەر لە لەندەنەوە بەشداری دەکەم. من ڕەوەند کامەران کەریم لە شاری مانجستەر بەشدار دەبم. من ئەحمەد جەلال ئەحمەد لە ویگنەوە بەشداری دەکەم. حەسەن حوسێن لە شاری لەندەن بەشدار دەبم. شاخەوان حسێن شەریف لە بیدفۆردەوە بەشداری دەکەم. نەواز عەلی شەریف لە لیدزەوە بەشدارم. من چاوەڕێ بیلال لە وارنتنەوە بەشدارم. من محەمەد عەلی عەزیز لە شاری لەندەنەوە بەشداری دەکەم. من محەمەد هەمەوەند لە ستۆک ئۆن ترێنتەوە بەشدار دەبم. من ئاریان عومەرم لە سکای نزڵیەوە بەشدارم. من وەک ئەحمەد سەلام لە کاڵدیسەوە بەشداری دەکەم. من بەڵێن سەلیم محەمەد لە شاری مانچستەرەوە بەشدارم. من بڕوا جەبار لە شاری گلاسگۆ بەشداری دەکەم. من هاوکار والی لە نیوکاسڵەوە بەشدار دەبم. من ماکوا تەها لە شاری ئۆکسفۆردەوە بەشداری دەکەم. بەشدار عەتا محەمەد لە شاری ستۆک ئۆن ترێنتەوە بەشدارم. من ڕەوەند عەسان لە شاری کاردیفەوە بەشداری دەکەم. هەڤاڵ عەلی ساڵح لە ئێزمە پۆرتەوە بەشدار دەبم. سۆران غەفار لە شاری لەندەن بەشداری دەکەم. من فەرهەنگ تاهیر لە شاری لیدزەوە بەشداری دەکەم. من عەدنان لوقمان لە شاری گڵاسگۆوە بەشدار دەبم. تابوران محەمەد لە سپاڵدینگەوە بەشدار دەبم. ئاریان عوسمان مەجید لە شاری لیدزەوە بەشداری ئەبم. من بیلال عومەر لە نۆرزامپتنەوە بەشدار دەبم. سەرتیپ مەولان لە بریستۆڵەوە بەشداری دەکەم. فواد حەمە ڕەحیم لە شاری دۆنکاستەرەوە بەشداری دەکەم. من بڕوا کامیل ئیسماعیل ئەندامی ڕێکخراوی داکۆک لە گرێمزبی تاون بەشدارم. زانست بیلال لە شاری بریستۆڵەوە بەشدار دەبم.